کاتژمێری کو پێنج دقه ئاگاداری کۆنتڕۆڵی بەرگری شارستانی سلێمانی کرا بە بوونی ئاگرێک لە شوقەکانی نەورۆسیتی دەست بەجێ تیمەکانی بەرگری شارستانی لە پێش بنکەوە هاتنە شوێنی ڕووداوەکە. ڕووداوەکە لە قاتی 11 بوو شوقەی 112 هۆکاری ئاگرەکە شۆرتی کارەبا بوو لە سپلیت یەکێ لە ژوورەکانە. خۆشبەختانە توانرا ئاگرەکە کۆنتڕۆڵ کرێ لەلایەن تیمەکانمانەوانێ و هیچ زەرەرێکی جیانی نەبووە. زەرەری مادیش ئێستا تیمەکانمان سەرقاڵی وێن بزانن بای چەند زەرر کەوتووە. قوربان سەیفتیەکەیان ئیشی کردووە، نظامی حریقەکەیان ئیشی کردووە، ئەلارمەکەیان تەنانەت ئەو سیستەمی ئاوەکەشیان ئیشی کردووە. تیمەکانی ئێمە ئیسپادیان لەوە کردووە. ئەمە و تیمەکانی خۆیان یارمەتی خەڵکەکانیانە و هەمیان هێنە لە خوارەوانی و هیچ کەسێ زەرەری پێ نەگەیشتووە وەکو زەرەری ژیانی کە هەمووی سەلامەتن. و ئەو دووکەڵی کە تیاشیا و تیمەکانمان سەرقاڵن و ئایسا دووکەڵیشی تیانامێنێ و خەڵکەکاشتەوە شوێنی خۆیان و زۆر سوپاس بۆ ئێوەش.